غەریبیتان. غەریبیتان فرمێسکێکە و لە چاوە کات ماڵاوایی. بە دووریتان ژوورەکەشم پڕ پڕ بووە لە تەنیایی. غەریبیتان تیشکی خۆری ناو ڕووبارە و ئەدا لە ڕووم. تەمەن تاسەی ئێوە ئەکا بە بێ ئێوە بە ساڵا چووم. قەدەر نەیهێشت بارانێک بین لەگەڵ یەکا گیان بسپێرین. وەکو ڕێگەی مناڵیمان هەنگاو بۆ لە یەک بژمێرین. من درەختی پایز نەبووم ئێوەش گەڵا لە من بڕۆن کام ڕەشەبا ئێوەی فڕیاند بەو زریانە وا خولە خۆن لە ئاوێنەی باخێکەوە نەمانتوانی چرا هەڵکەین وەک شەقامی دەمەو مەغریب لە ڕووناکی خۆمان پڕکەین چاومان لە ڕێی چاوەڕوانی و دڵمان لە ڕێی گەڕانەوە، وەک شەونمی بەر مانگەشەو بە دەم نیگای ئاسمانەوە، تەمومژی غەریبیتان هەیوانەکەی داپۆشیوم، وەکو گوڵی ناو گوڵڵانێک لە شەماڵی دابڕیوم.